کون بێ مسلومانن پادشای بێتوانە ستار و سەرپۆش کار و ئیشی بەد مەلەکەل ملوک ئەڵڵاه السەماد ئوستادی نەقاش ڕووی عالەم تەواو کێ دیویە سوورە دێ بگرێ لەسەر ئاو ئیجاد کنەندەی جەمعی مورسەلین ئەولیا و ئیمام عالمانی دین پاڵەوانانی بە قووەت و تاب ڕۆستەم و زۆراب شای ئەفراسیاب لە دوای مەعرەکە و شەڕ و کارزار بەردێنە عەدەم خالقی جەبار یاڕەب بە حەقی ئەحمەدی موختار بە جەمعی ئەسحاب مەردان ناودار بمان خەیتە سەر ڕێگای موستەقیم نەبین شەرمەسار غەفور و ڕەحیم. بدە تەوفیقم خالقی عالەم بنووسم باسی جەنگ نامەی ڕۆستەم وا بەیانەکەن پیاوان پێشین ڕۆژێ لەو ڕۆژانێ بەو دڵێ غەمگینێ دانیشت بوو ڕۆسەمێ عاجز و غەمبارێ لە پاشانەوسا بچێت بۆ شکارێ شمشێری هەڵگرت کەمەند و کەوانێ گورزی گا و سەری خنجێری دەبانێ سواری ڕەش بوو پەڕندەی تەیار ڕووی کردە سەحرا بۆ ڕاو و شکار ڕووی کردە جەنگەڵێ سەحرا و کۆسارانێ جێگای نەچیر و ئاهۆی تەتاران لە پڕ لە سەحرا چەند گۆڕ دیاری دا ڕۆسەمی دەستان بەو گورجی خێرا بەو پەنجەی پڕ زۆری حەوای دا کەمەند گۆڕێکی گەورەی هێنایە ژێر بان سەرەکەی بڕی پێسی کەن خێرا لە بێخ درەختێکی هەڵکەن زوو ئازا گۆشتی گۆڕەکەی پارچە کرد بە تێغێ ئاگری کردەوە و گۆشتی دا لە سێغێ. گۆشتەکەی برژیا کردی نۆشی گیان هەموو گۆشتی خواست فڕێی دایە سقان وەختێ کە تێر بوو مەیلی خەوی کرد جێگای چاک کرد و ڕاکشا دەست و برد سەلاحی شەڕی لە خۆی کردەوە سەری نایەوە خەوی بردەوە ڕەخشی بەردایە سەوزە و مێرغزار لە ناو چیمەن و گوڵ و لالەزار لە لەشکری تورک لە پڕ دەسەوار هاتنە ئەو شوێنە بۆ ڕاو و شکار بە دوای نەچیردا گەڕان سەردەم کاتێ چاویان کەوت بە ڕەخش ڕۆسەم چوون دەوریان گرت بێ هەست و بێ دەنگ ڕەخش لەگەڵیان دەستی کرد بە جەنگ نارەتەی کێشا پڕمانی چەند جار ڕۆسەم لەو خەوە و هیچ نەبوو بیدار لەگەڵ سوارەکان دەستی کرد بە شەڕ ئەسڵەن نەترسیا ڕەخشی هونەروەر عاقیبە سێ کەس لە تورکی بێ خێر کوشتی بەو چەپۆک ڕەخشی دەنگ دلێر حەوت نەفەرەکەی تریان دەست و برد چواردەوری ڕەخشیان جازان گرد بە زۆری کەمەن گرتیانە ناو داو گەڕانەوە دوا بێ خورد و بێ خاو شارێکی گەورە نزیک بوو کەوا شاری سەمەنیان پێ ئەوت ئەوسانیا بردیان بۆ شا ڕەخشی هونەرمەند کە چاوی پێ کەوت شا کردی پەسەند ئەمجا پادشا ئومری کرد ئەمیر بردیە تەوێڵە و ڕەخشی کرد زەنجیر وەختێ کە ڕۆسەم لە خەو بوو بیدار تماشای باغی کرد و مێرغزار تێ فکری ڕەخش ئەسەری نییە هیچ تێ نەگەیشت ئەو سڕە چییە ئەمجا سەیری کرد سێ لاشەی بێگیان کەوتووە لەگەڵ شمشێر و کەوان شوێن پێی چەند ئەسپیش دیارە لە زەمین ئەمجا تێگەیشت ڕۆسەمی گزین کردیە بەر زرێی پۆسی بەور بە قار ڕووی کردە و گورزی کردە کۆڵ وەک شێری شکار هەزینەکەی ڕەخشی کرد بە کۆڵەوە ڕۆیشت لە سەحرا و دەشت و چۆڵەوە خەریک ما لە ناو بیابان و چۆڵ گورز لەسەر شان و زین لە پشتی کۆڵ هەموو جارەی گوت سەد شوکر ئەڵڵا شەرمەندە نەکەی عەبدی ڕووسیا لە لای هاوسەران نەبم شەرمەسار نەمکەی بە جێگای تانەی ڕۆزگار زۆر کەس ئەڵێن پێم بێ دەسەڵاتە ڕەخشیان لێسن بە زۆر واماتە خۆ من بە بێ ڕەخش پەشێوە حاڵم. کێ بۆم هەڵبگرێت گورز و گۆپاڵم لە ڕێگای حەوت خوان گیانم باو بوو ڕەفیق چۆڵم هاوڕاز شاو بوو بە دوای ڕەخشا چوو جەهان پاڵەوان بڕی ڕێ سەحرا و چۆڵ و بیاوبان مەنزڵ بە مەنزڵ تا توران زەمین ڕۆیشت بەو دڵێک عاجز و غەمگین ئەچوو بەڕێوە وە کێویەل بۆ زەمین دەژێر پێ ڕۆسەم هاتە لە ئەرز وەختێ بەیان کاتێ دەرکەوت خۆر جا شاری سەمەنێ دیاری دا لە دوور کێشک چییەکانێ لە بانی حەسار بە تاڵۆکە چوون بۆ لای شەهرینیار وتیان پیاوێ دێت لە دوور دیارە یەقین پاڵەوانێ خنجێر گوزارە پۆشیویە لە بەر زرێی ئاسنین وا بە شانیەوە گورزێ لەگەڵێ زین شا وتی تەقیق ئەوە ڕۆسەمە پیادەیە و تەنها دڵی پڕغەمە لە دەشتی ڕاودا خەوی کردووە خەوتووە ئەمجا ڕەخشیان بردووە شاه کە ئەمەی بیست هەڵسا لەسەر تەخت چوو بۆ پێشوازی شاهی بوڵەند بەخت چەند لە وەزیران خاسی شەهریار چوون بۆ پێشوازی ڕۆسەمی ناودار یەک یەک ماچیان کرد چەند جار دەس و پێی کەوتن لە زەمینێ لە ژێر خاکی پێی. شا پرسی ڕۆسەم تۆ کوڕی زاڵی بۆچی پیادە و پەرێشان حاڵی ڕاستیم پێ بڵێ کێ ئەمەی کردووە کێ لە سەحرادا ڕەخش تۆی بردووە کێ بێ لەگەڵ تۆ پەنجە بازی کا کێ حەدی هەیە کە ناسازی کا جوابی دایەوە ڕۆسەمی دەستان وتی گۆڕێکم کردوو بە بریان تێر تێر گۆشتم خوارد چاوم چووە خەو بێ ترس لە دوژمن بێ خۆف لە مولا گورزی گا و سەر لە ژێر سەرما بوو کە هەڵسام ڕوانیم ڕەخش نەمابوو شوێنم یەناوە هەتا ئەم شارە ڕەخشم لێرەیە مەعلوم دیارە بە غەزەباتوم ڕەخش پەیدا کە یاخۆ شوێنەکەی لە شار جیاکە لە ژێر زەمین بێت یا لە ئاسمان ئەبێ ڕەخشی من پەیدا کەی ئەلعان ئەگینا بە زاتی خودای بێ هەمتا من کارێ ئەکەم خوێن لاشە ببا لەگەڵم مەکەن حیحیلە و ئەفسوون با بە تێغی من نەبن سەرنگوون قەسر و هەیوان و دەروازە و حەسار با بە گورزی من نەبێ یەخیتەسار شاه کە ئەمەی 20 لەرزی هاتە گیان لەرزی هەر وەکوو بیسەر شتاوان. وتی بە ڕۆسەم دڵت ببێ شاد غەم و پەژارەت تۆ بدە بە و باد بەو توند و تێژی کار ناچێتە سەر مار بە قسەی خۆش لە کون دێتە دەر مێوانی عەزیز نوور دیدەمی تۆ گەورە و سەردار بەرگوزیدەمی هەموو خەزێنە و گەنج و مەتاعم کەنیز و غولام زەڕین کولاهم هەموو خاکسار خاک ژێر پاتن فدای سمی ئەز جەهان پەیماتن ئیمشەو لێرە بە هەتا بەیانی خۆش ڕای ببوورە بێ دڵگرانی جا ڕۆسەم دڵی ساکن بوو لە دەرد ڕووی کردە چادرێ ئاڵای لە جیوارد کەنیزەکانی دیباچینی پۆش کەمەربەستەکان دانەی دوڕ لە گۆش سەف سەف جەمع بوونێ جا بۆ تماشا ڕۆسەم چووە سەرێ تەختی پادشا ڕۆسەمیان کە دیێ هەموو بوون سەرسامێ لە سام و هەیئەتی نەوەی زاڵی سامێ شەو بەسەردا هات ڕووی دنیا بوو تار هەڵگرسا چرا و فانۆسان هەزار هەیوان لاجیوەت جەواهر کاری ئاوسارد بە گوڵاو عەنبەر دیاری دۆشەکە و فەرشی دیبای چینی با بۆن مسک و عەنبەرێ لەگەڵ مسکینە ساقی مەشغوڵی شەرابی نابوو مەجلیس فەرح بەخشێ بەزمی شەراب بوو مەعرەمێکی شا لە مەجلیس هەڵسا ڕۆیشتە حەرام خەڵوەت خانە ئەیشا وەسف و تاریفی جەهان پاڵەوان کردی لە خزمەت بانۆی بانوان خولاسە ئەمجا لە پاش نیوەشەو مەجلیس بڵاو بوو کردیان مەیلی خەو شعلەی چرچرا و فانۆس گەوهەر دابووی لە جام ڕێز وەکوو شەوقی خوار. جا کچی پادشا سەودای کەوتە سەر بە ڕوخسار وەکوو مانگ و منار برۆی قەترانی قەڵەم کەشیدە برژانی ئەڵماسی سورمە نەدیدە زوڵفی سیامار خاڵانی جەوهەری لێوی وەک لەعل دیانی گەوهەری بە باڵا وەکوو مەلەک و پەری ئەدرەوشا وێنەی زەهرە و مشتەری لەسەر هەتا پێی زەڕەنەی بوو عەیب دروست کرابوو لە کارخانەی غەیب وەختێ نیوە شەو کە لە خەو هەڵسا لیباسی جوانی بە بەدەنێ پۆشا خۆی ڕازاندەوە وەک کۆمەڵی نوور وەکوو خۆر شوعلەی پەیدا بوو لە دوور کە شەو نیوە بوو هەڵساوە دەردەم چووە ژوورەوە بۆ سەیری ڕۆسەم وەک مانگی 14 چوو دانیشت لە لای بەو پەنجەی ڕەنگینێ شێلای دەست و پای کە لە خەو هەڵسا ڕۆسەمی دەستانێ دی دانیشتووە مانگێکی تابانێ ڕۆسەم وتی پێی ئەی دیدە شەهباز بۆچی هاتووی تۆ چیتە نیاز وتی پاڵەوان گوێ بدە ڕازم دە خزمەت تۆدا وایە نیازم لە ڕاز و قسەمێ تۆ خوا مەگرە عەیب ئەڵبەت مەعلومە لە کارخانەی غەیب ئاواتە خواز بووم دڵ پڕ دەرد و غەم بە چاو ببینم من باڵای ڕۆسەم ئەمە چەند ساڵە من ئارەزوومە هەر چاوەڕوانی دیداری تۆمە بیستم چووی بۆ ڕاو گۆڕێکت گرت بوو پاش خواردنی مەیل خەوت کردبوو من دەسوارم نارد بە تەعجیل و دەو ئومرم پێکردن نەکەن خورد و خەو بەڵکو ڕەخشەکە و بگرن بە ئەسیر بیهێنن بۆ لام بێ ڕق و زنجیر هەتا بە شوێنیا تۆ بیت بتبینم مەقسەدم وابوو ڕۆحە شیرینم ڕێگا حەوت خوانت تۆ کرد یەختە سار تەی دنیات کرد بە تەنیا سوار نە ئاڵکوسی تورک نە ئەفراسیاب هیچ کەس لە مەیدان تۆ نەیگرت هێناتانیاب ئێران و توران هێناتە ژێر دەست چەند هەزار شێرت بە زەربی مشک و ئەژدە ئەمانەم بیستوە ڕۆژ و مانگ و ساڵ ئارامم نییە و تۆم وا لە خەیاڵ ئێران و توران هەر تۆی وا تێدا وێنەم نیش بۆ تۆ کچ نابێ پەیدا هیچ کەس نەیدیوە قەد و باڵای من حوسن و جەماڵ و خاڵی ئاڵای من ئەگەر لە باوکم داوای من بکەی ئەمجا گوێی مەردی لە دنیا دەبای کوڕێ لە من بێت لە پشت تۆ بێ ئێران و توران ئەبێ گشت کۆ بێ کچی پادشای سەمەنگانم من هەڵبژێراوی ڕووی جەهانم من شاهانی دنیا ئاوات خوازم من پێکراوی تیری غەمزە و نازم من ئەمەی وت ڕۆیشت سەروی خەرامان تەنها مایەوە ڕۆسەمی دەستان ڕۆسەم سبەینێ دانیشت لە مقام داوای کرد وەزیری خاوەنە قێڵ و فام هەموو بگەڕان مورەسع کەمەری هاتن بۆ مەلیش گشت دەست و نازار وەزیرێکی نارد بۆ لای پادشا وتی لە مەجلیس حازر بێ ئیستا پادشا ئەمەی کە بیست دەرزەمان هیچ نەیگرت قەرار زوو هاتە دیوان هاتە خزمەتی جەهان پاڵەوان سڵامی لێ کرد دانیشت لە دیوان ڕۆستەم جا وتی شای جەهاندار عەرزێکم هەیە دڵت نەبێ زار ئیستا من و تۆ با بکەین تەدبیر شەرت و پەیمانێ بکەین بە دڵێ گیر گوڵێ لە باغت کەرەم کە پێمان هەتا گەورەیت مەعلوم بێ لێمان شا ئەم قسەیەی کە بیست لە ڕۆسم لە خۆشیا سەری چوە چەرخە حەوتەم وتی پاڵەوانێ چی تۆ مەیلتە کچ و تەخت و تاج گشت تەحویلتە قازی تەڵەب کرد دەر لەحزە و دەردەم مارەی تەمینەی بڕی لە ڕۆستەم زەماوەنیان کرد چەند ڕۆژ بە حەرەم جەهان پاڵەوان ڕۆیشتە حەرەم ڕۆستەم حەیرانی گۆنای ئاڵی بوو سەرسام لە جەماڵ زوڵف و خاڵی بوو گاماچی ئەکرد گەردنی بێگەرد گادەسی لە بان شەمامانی زانیارد ئەو شەوە جووت بوون بە کامەرانی زۆر کەیفیان کرد بە شادمانی لە بازۆی دابوو ڕۆسەمی دەستان دانەیە گەوهەری قیمەتی جەهان. گەوهەرێ کەوا دانەی دیار بوو دوڕی خەزێنەی کەی کاوز شا بوو ڕۆسەم کردیەوە لە بازۆی دەرحاڵ دای بە تەمینەی با حوسن و جەماڵ وتی گەر خودای خالقی عالەم کوڕێکی پێدای لە نودفەی ڕۆسەم تۆ ئەم گەوهەرە بکەرە بازۆی با هەڵی بگرێت نیشانەی بە بۆی خۆ ئەگەر کچ بوو لە زوڵفی بەستە هەتا وەختی خۆی ئەمجا بوەستە وەختێ سبەینێ کە لە خەو هەڵسا ئەسڵحەی هەڵگرت خوفتانی پۆشا. ڕەخشی زین کرد و دەرحاڵ بوو سوار هیمەت خوازی کرد لە لای شەهریار بە یۆڵغار و تاو چووەوە ئێران هاتنە پێشوازی هەموو دلێران شاوتی ڕۆسەم تۆ نەبووی دیار بەبێ تۆ ئێران ئەکەن یەختەسار بەبێ تۆ عومرم پووچ و هەبایە تاج و تەختی من بە تۆ ڕەوایە ڕۆسەم عەرزی کرد تۆ نیتە خەبەر ماجەرای سەیرم من هاتووەتە سەر لە دەشتی شکار شایە فراسیاب کردم ئارەزووی خواردنی کەباب گۆڕێکم کوشت و برژانی یەکسەر تێرم خوارد و خەوتم بێ خەبەر خەبەرم بووەوە ڕەخش نەمابوو سەری سێ نەفەر لە بێخ کەنرابوو پێشم خواردەوە سەرسام بووم بە قین بە دوای ڕەخشا چووم بۆ توران زەمین لە شارێک کەوا سەمەندی ناو بوو زۆر بە ئاسانی ڕەخشم پەیدا بوو لە لای پادشا یەک شەو بووم بێوان بە شەکەیف و زەوق و بە دڵێ شادان. لە شاری سەمەن جابینە ئەحواڵ باس تەهمینەی شۆخ سۆسەنێ خاڵ دایم بۆ ڕۆسەم پەرێشان حاڵ بوو دەروون پڕ لە دەرد جەستەی زوخاڵ بوو باری حەمڵ بوو نۆ مانگ بوو تەمام کوڕێکی هێنا زۆرابیان نانام زوو مژدەیان برد بۆ ڕۆسەمی زاڵ کە کوڕێکت بووە و پڕ حوسن و جەماڵ ڕۆسەم کە بیستی زۆر بە دڵخۆشی ئاڵتوون و زێو و گەوهەری بەخشی فەرمووی خزنەدار زێڕ و جەواهیر بارکران لە ئەسپ وەک سەنگ لە باهیر دانەیە یاقوت خەزێنە بەبار ناردی بۆ توران بۆ کوڕی نازار وتی خەرجی کەن بۆ سەر و کاری خودای تەعالا بێتە گاداری زۆراب بە یەک ساڵ وەک دوو ساڵە بوو لە پەنج ساڵەدا سەر قەباڵە بوو منداڵی ئەگرت ئەیخستە زەمین دەست و پێیە بەس زۆر بە قار و قین چونکێ لە نەسڵی پاکە ڕۆسەم بوو لە سەر ڕووی دنیا مانەندی کەمێ بوو بەو پەنجەی پڕ زۆر هەڵی ئەکەن سەر هاوتا هیچ نەبوو لە جنس بەشەر تورکان لە دەستی ببوون سەرگەردان کەس نەیەتوانی لای ببێیەکان. ڕۆژێ پێیان وت زۆڵی بێ حەیان بێ باوکی ئەحمەق مادەر بەخەتە هیچ کەس نازانێ ئەسڵت وا لە کوێ تۆ لە ندفەی کێیت بێ شەرت و بێ شوێ زۆراب ئەمەی 20 بە قار و بەقین چوو بۆ لای داکی بە دیدەی گرین وتی ئەی دایە تۆ خودای عالەم ڕاستیم پێ بڵێ بە بێ زیاد و کەم بە شان و بازۆ من هونەرمەندم لە ناو مەخلوقدا گەلێ پەسەندم عالەم ئەزانێت من یەکجار مردم شێر حەدی نییە بێتە نەبەردم گەر دێوی مەلعون بۆم بێتە مەیدان ڕیشەی ئەکێشم بە عەونی یەزدان باوکی من کییە هەر بڵێ ئیستا هەتا بە دەستم نەیبینی سزا لە من گەرەکتە کام بکەی حاسڵ باوکم نیشان دە هیچ مەبە ماتڵ دایکی وتی پێی ئەی بەرگوزی دەم فەرزەندی عەزیزی باوک نەدیدەم بە واتەی ڕەقیب دڵ پڕ قار و ژەنگ بەو قسەی خەڵکی دڵت بووە تەنگ. کێ بێ لەگەڵ تۆ پەنجە بازی کا بێتە مەیدان تو ئەو ناسازی کا باوکت ڕۆسەمە شای کەمەر لاڵە شێت لەبەر چاوی وەکو مناڵە لە حەوت خوانەوە تا مازندەران پاکی کردەوە لە جادوگەران جا زۆراب دڵی ساکن بوو لە غەم لە خۆشیا سەری چووە چەرخە حەوتەم وتی کە باوکم ڕۆسەم بێ بەخوا ئێران و توران ئەگرم سەر تاپا. بە تەوفیق هەق جەهان ئافەرین من لەشکر ئەبەم بۆ ئێران زەمین نە گیو نە گوودەشت نە جەنگەی پڕ زۆر نە تووس نەوزەڕ نە بارامی گۆڕ نە زاڵ و نە دێو نە کاوسی کەی نە پاڵەوانان موڵکی دەشتی ڕەی لەگەڵ شای ئێران ئەیانهێنمە دەست لە پاش ئەمانە وەکوو شێری مەست لەگەڵ شای تورکان ئەنوێنم عەتاب ئەچمە سەر تەختی شای ئەفراسیاب. زۆراب لە دایکی ئەمجا دەست و برد سپا و لەشکری زۆری تەڵەب کرد. سپایان ساندا لە تورکانی چین لە سمی ئەسپان ئەلەرزی زەمین. دایان لە تەپڵ و کەڕەنا و نەفیر بار کرا پارە و گەنجی بێ نەزیر. وەختێ حازر بوو سپای بێ شومار زۆرا فکری کرد لە چی بێ سوار. دەستی دەنایە سەر پشتی ئەسپان سستە بوون لەبەر زۆری پاڵەوان. هاتە لای زۆراب جانە و جوانێ وتی لە لامە من مادیانێ کە ئەو لە نودفەی ڕەخش ڕۆسەمە لەسەر ڕووی دنیا مانەندی کەمە. ئەو شەوەی ڕەخشی ڕۆسەم لەو ماڵ بوو دایکی ئەو ماینم ئەوسا بە فاڵ بوو. ئیستا لە نودفەی ئەسپێ پەیایە لایق بە سواری جەنابی شایە. ئەفڕێ وەک تەیر ئەڕوا وەکوو با هەر ئەو ئەسپەیە دڵی تۆ شاد کا. زۆراب وتی پێی ئەو ئەسپە بێنە بە ئینسافی خوات گەنجم لێ بسێنە. وەختێ کە ڕۆیشت ئەسپی هێنا زوو عەینەن بە وێنەی ڕەخش ڕۆسەم بوو. گەلێ خۆشحاڵ بوو زۆراب ناودار شوکری کرد بۆ زات خودای کردگار. دەستی بردە سەر باریکی پشتی ئەسڵەن نەلەخشا لە ژێری مشتی. چون بۆیان هێنا زینی مجەوهەر لایق بۆ ئەسپی شایی ئەسکەندەر. وەختێ کە خوێند وەختێ بەیانی کە خوێندی خرووز هەڵسا لە سپا دەنگی تەپڵ و کووس. زۆرابی دانا شێری هونەروەر زەویر خوفتانی دەرحاڵ کردە بەیار. لەگەڵ چوارایین خودە و کتاس کڵاو هەڵیگرت ئەسپاب تێغی مسری سانیاو. برایەکی بوو تەمینەی بێ عەیب زبانی لاڵ بوو لە کارخانەی غەیب. تەمینە وتی برا گیانامان دەخیل سەد دەخیل دەستم بە دامان. لەگەڵ زۆرابا بچۆ بۆ ئێران بۆ جەنگ و جەدال لە عەرسەی مەیدان. ئەگەر ڕۆسەم و زۆراب برا گیان کەوتنە شەڕەوە ئەوسا لە مەیدان. ڕۆسەم لەم کوڕەی نازانێ خەبەر مەبادا بیکوژێ لە مەیدان شەڕ. ئەگەر فایەق بێت ڕۆسەمی دەستان زۆرابی نازدار ئەکوژێ لە مەیدان. لازمە ئاگادار بی برادەر زۆراب لە ڕۆسەم نەیبینێ زەرەر. ئەمەی وت لەشکر ڕۆیی بۆ ئێران بۆ شەڕ و داوا و جەنگی دلێران. گەیشتنە دەریا کەشتی کەوتە ئاو خەبەریان زوو برد بۆ ئەفراسیاو. کە زۆراب ناوێ وا بەبێ درەنگ هاتووە بۆ ئێران بۆ شەڕ و بۆ جەنگ. هێشتا منداڵە نادیدە ساڵە مەیلی بۆ شەڕ و گورز و گۆپاڵە. گەر لەگەڵ ڕۆسەم ببن ئاشکار ڕووی هەموو دنیا ئەکەن تیر و مار. وەختێ ئەمەی 20 پادشای توران عومری کرد دەرحاڵ حازر بوو هومایان. وتی بە گەنجور خزنە و ماڵی زۆر لەگەڵ ئەسڵحەی جەنگ و شەڕ و شۆر. لەگەڵ چەند ئەسپێ خاسەی شاهانە بۆ زۆراب ببە لەو جبەخانە. ئەزانم هومان هەر خۆت ئەزانی لەگەڵ دلێران مەرد ئێرانی. کارێ بکەی تۆ بەو ئەقڵ و تەدبیر ڕۆسەم زەلیل کات بە پەیکانە تیر. بەڵکو زوو ڕۆسەم بکا ئەو فەنا نەجات بین لە دەست ڕۆسەمی گومڕا. دەخیل و ئامان زنهار سەد زنهار ڕۆسەم لە زۆراب نەبێ ئاگادار. بەڵکو خوا بکا ڕۆسەم بێغەمناک بەدەست کوڕی خۆی ئەو ببێ هیلاک. هومان زوو هەڵسا لە خزمەتی شا کەوتە کارسازی لەشکر و سپایا. هەرچی شاوتی هێنایە ئەنجام لەشکر حاضر بوو تەکمیل و تەمام. سپا ڕایی بوو ڕووی کردە سەحرا ڕۆیشتن هەتا گەیشتنە دەریا. کاتێ نزیک بوون سپا دیاریدا ئەزیان کرد وتیان شێری بێ هەمتایا. وهات لە ڕێوە سپای بێشمار نازانین هینی تورکیا ئێران. عومری کرد وتی بزانن خەبەر لە کوێوە هاتووە ئەو سپا و لەشکەر کە لە پێشەوە پەیدا بوومان بە عەقڵ و تەدبیر گەوهەر شناسان دابەزین سپا لە زین بە یەکجار هاتنە خزمەتی زۆراب ناودار. خولاسە شاهی خڵا خەڵاتی شاهی و دانەی دڵ پەسەن دایانە خزمەت شێری ئەرجومەند وتی پاڵەوان شێری بەرزەجا ئێمەی ناردووە ئەفراسیاب شا کە لە خزمەتتا بۆ هەموو خەبەر وەکو خزمەتکار بیبەستین کەمەر خێڵی کەیانی گەلێ فێڵبازن لەسەر ڕووی زەمین بۆ حیلە شادن ئێمە شارەزای ڕێگای ئێرانین ئاگادار حاڵ گشت دلێرانین مەعلومە ڕۆسەم کە بە دەستی تۆ زۆر بە ئاسانی دەبێ ڕەنجە ڕۆنیۆ دلێرانی تر وجودیان چییە لە مەیدانە تۆ هیچ حەدیانیە ئەگەر بە ئێمە ڕوخسەت دەی قوربان ئێران و توران ئەگرین سەردامان. خولاسە سپای تورکان بێدرەنگ ڕایی بوون لە ڕێ بۆ شەڕ و بۆ جەنگ سێ ڕۆژ و سێ شەو و ڕۆیین بە یۆڵغار ئەتا گەیشتنە لای سپی حەسانیار پاش ئیستراحەت خواردنی تەعام هەڵساوە ئەمجا زۆرابی پڕ فانیام هەجیر ناو کوڕی گوو دەست ناوێ بوو لەسەر قەڵاکە دایم حەرەس بوو لەسەر فەرمانی گوو دەرزی وەشان لەو قەڵایەدا دانیش بوو بە شاد لە پڕ بە هیجر کە خەبەر دریا وتیان زۆراب ناوێ بووە پەیدا لە جەیحونەوە تا سپی حەسار هەوا تاریک بوو لە گەرد و غوبار هەجیر ئەمەی بیست زۆر ڕقی هەڵسا ئەسڵحەی شەڕی دەر سەعات پۆشا بەستیە پشتی تێغ و تیر و شێر ڕووی کردە سپا شێرانە هیجرێ کە تماشای کرد لەشکری عەزیم وەهات لە ڕێوە بەبێ خۆف و بیم نشانەی 62,000 سوار بوو لە چارەیاندا غەزەب دیار بوو معلوم بوو لە لای شای ئەفراسیاب سپای ناردووە بە تەعجیل و تانیاب هەجیر سەوار بوو ڕووی کردە بێرون لە مەیدان وەستا وەکو زەڕسێتوون لە لەشکری زۆراب لەو لاوە وەستا وەکو شێری نەڕسانی سوپایدا زۆراب سەیری کرد کە تەنیا سوارێ وێنەی بەرقەهات گەورە و نامدارێ تەنها وەستاوە لەو عەرسەی خەتەر ئینتزارەکات وەکو شێری نەڕ زانی دلێرە و شێری شکارە چاوەڕوانی شەڕ ڕووی کارزارە زۆراب سەوار بوو ڕووی کردە هەجیر نەعرەتەی کێشا هەر وەک نەڕەشێر وتی ئەی سەوار بۆچی بە تەنیا وا مەعتەلی تۆ لە عەرسەیدا هەجیر تێفکری عەجەب سوارێکە سالاری گەورە و نامدارێکە بە سام و هەیئەت بە زۆر بازۆ لەگەڵ یا نابێت کەس هاوتەرازوو وتی بەڕاستی ئەم پاڵەوانە مەردی مەیدانی دەوری زەمانە لە ڕۆژی شەڕدا بە زۆری کەمەن زۆر کەس لە دنیا دەخاتە نێو بەند وتی ئەی سەوار تۆ ناوت چییە بۆچی ئەگەڕێی مەقسوودت چییە پاڵەوانی گوچ کامین وڵاتی سەرداری سوپای کام سەر بساتی پێم بڵێ کێیە باوک و ئیجدادت لە کام تایفەی چییە مراد زۆراب هاتە جواب وتی ئەی جوان قسەیەکە کەم لات نەبێگران بۆچی ئەپرسی لە ئەحواڵی من لە ئەسڵ و نەسەب جێگە و ماڵی من من هەتیوێکم بێجەد و پدەر نە لە تورانم نەچین نە لە وبار ئەسڵ و نەسەبم معلوم نییە لێم نازانم هەرگز کە من کوڕێکیم دایکم بێکەسە و فەقیرە و هەژار جەفاکێش دەرد جەور ڕۆزگار ئیستا خەیاڵێک لە شانم بارە هەمیشە دڵی من بێقەرارە خەیاڵم وایە دنیا سەرانسەر بێنمە ژێر حوکمم وەکو شێرینە ئەوەڵ کەی کاوس پادشای ئێران یەختیر کەم لەگەڵ هەموو دلێرانیان بەڵام فیلەتە ناوی مەشهورە سەردار ئێران پڕزات و زۆرانیا ئەبێ بە کەمەند بیکەم گرفتار ببێ بە واتەی دەور ڕۆزگار من کە ڕۆسەمم هێنایە ژێر دەست ئیتر قیمەتی لام نییە هیچ کەس. ئەچمە سەر تەختی شای ئێران دیار ئەکەمە سەرم هەم تاج و تۆمار ئەمانە هەموو لای من ئاسانە دنیا لە دەستی من هەراسانە هەجیر ئەمەی بیست ڕەش بوو وەکو قیر دنیای لەبەر چاو بوو وە زەمهەریر وتی تۆ مەغرورێ مەبە ئەی جوانێ مەبە بە تەمای ئێران و تورانێ فیلەتەن وەکو شێرە دیارە ناوی لە دەمتا وەک زەری مارە ئەگەر لە دەستم نەجاتت بوو تۆ ئەوسا بۆ سەر تەختی کەیکاوس بچۆ. دەستی دایە تێغ مەودای پڕ خەتەر بە زۆرابی وت بەدی بەدگۆهانیار زۆراب دەستی برد وەکو شێر ئازا شمشێری بە زۆر لە دەست دەرهێنا گرتی پشتێنە یەجیر سەرمەست دای بە زەمیندا و هەردوو دەستی بەست بردی بۆ هومان بەو دەست بەستە بە خاری و زەلیل سەری شکستە ئەمجا لە هەجیر لە بان حەسار نەوبەت چییەکانیان کرد هاوار. سەمەن بوو خۆشکی هەجیری ئەسیر زۆر ڕقی هەڵسا دڵی بوو زاویرە لە داخا دڵی ببوو بە کەباب هەڵسا بسێنێت ئەقی لە زۆراب چوو بۆ لای باوکی دەروون پڕ لە دەرد هەڵیگرتە لا ئەسبابی ناوبارد وتی هەجیر گیریا لەناو عالەمان ڕوومان بووسیە هەجیری برام وابوو گرفتار من جا هەڵەگرم ئەسڵ حەیکار زار لە داخ و ڕقا زۆر بوو پەرێشان نقابی پۆشی و ڕۆیشتە مەیدان سەواری ئەس بوو سەر تاپا تەیار لە غاو مرواری و ڕکاب زەڕنگار سەر تاپا ئەسپی هەموو ئاهەن پڕ هەناسەی ئەدا بۆ چەرخی ئاغزار دوو زوڵفی ڕەشی بۆن خۆش وە گوڵاو شادیەوە لە ژێر خۆدە و تاسکراوە ڕووی کردە مەیدان وەکو شێرمەست نعرەتەی کێشا و خرۆشا بە و قەست زۆراب ئەمەیدی وەک شێری ژیان بە قار و غەزەب ڕووی کردە مەیدان سەمەن بوو دەستی زوو برد بۆ کەوان پێچی خوارد وەک مار زەنندەی دامان 62 تێری تێژی مشەکا و دەستکاری وەستای گەورەی تازە ساوە خستیە ناو کەوان هاویشتی بەقار بەرەو ڕووی زۆراب خەدەنگانی ژار تیری پێنەما خاڵی بوو کەوان نەوبەت کەوتە دەست ئەژدی هایداومان زۆراب ئەمەیدی متحەیر ما کەمەندی هەڵگرت جا بۆی حەوادا لەسەر ماڵەزین کردی سەرەو خوارد بە حەڵقەی کەمەند جا بوو گرفتار دابەزی لە ئەسپ کە دەستی بۆ برد کڵاو خودەکەی لەسەری لابرد زوڵفی قەترانی جوان بۆن وە گوڵاو دیاریدا لە ژێر ئەنبەرین کێڵاوە کە زانی کچە کوڕ نییە ئەمجا زۆراب سەرسام بوو متەحەیرێمە سەمەن بوو یەکجار خەجاڵەت بار بوو بە مەکر و حیلە هاتە قسە زوو وتی پاڵەوان بۆ تۆ عەیبە و عار ناوت بەد ئەبێت لە ڕووی ڕۆزگار ئەڵێن پاڵەوان شایە فراسیاب هیچ نەبوو باکی لەواتە و عاتاب لەگەڵ کچێکدا کردی جەنگ و شەڕ دنیا پڕ ئەبێت لە باس و خاوبار خەجاڵەت ئەبی لە لای هاوسەران ئەبی بە عیبرەت تا ئاخر زاومان هەجیر لە لاتە زەنجیر لە گەردن منیش کەنیزم بۆ تۆ تامرێن تکایە ساتێ پێ بدە دەستور کارێکم هەیە لە قەڵازارور هەموو گەنج و ماڵ خەزێنم تەمام بۆ تۆی دەهێنم بێ سەبر و ئارام زۆراب ئەمەی بیست گەلێ بوو خۆشحاڵ پەسەند بوو قسەی شۆخی سۆسەنێ خاڵ کردیەوە کەمەند دەرحاڵ بێ پەروا کچ نەجاتی بوو گەڕایەوە دوایە لە دەستی زۆراب کە نەجاتی بوو چوو بۆ لای کار و پیشەکەی خۆی زوو دابەزی لە ئەس باڵا شۆخ و شەنگ چوو بۆ ناو قەڵای سەختی سپی سەنگ کێشای نعرەی بەر سۆڵی سیمەندام بە زۆرابی ود بێ ئەقلی ناوفام هەڵسە زوو بڕۆ ئەی خاکە بەسەر بۆ خۆت ئەخەیتە ناو دەریای خەتەر خەبەر ئەنێرم بۆ کەی کاوسشا وەکو گەڵای دار بنێرێ سێپا ڕۆسەم لە نەوەی دەستان سامە ئەگەر بێ بۆ شەڕ عومرۆ تەمامە زۆراب ئەمەی بیستیا بوو لە قار جوابی داوە وتی جادووکار نەمزانی کە تۆ بە مەکر و ئەفسون خۆت نەجاتە دەی بەبێ چەند و چوونە. ئیستا درەنگە وا وەختی شامە لای مسوڵمانان کوشتن حەرامە بە عەون و تەوفیق جەهان ئافەرین سبەینێ بە زۆر باز و سەهمگینە قەڵای سەنگین و دەروازە و حەسار بەو گورزی گران ئەیکەم یەختە سار ئەوسا ئەیبینی مەعرەکەی شێران مەعلومت ئەبێ جەنگی دلێرانە هەڵسا چوو بۆ لای باوکی سەمەن بوو سەرتاپا بۆی کرد قسە و گفتوگۆ باوکی وتی پێ ڕۆڵە ئافەرین ناموسۆ نەچوو لە مەیدانی قین وتی ئەی بابە سامی نەریمان ناتوانێ لەگەڵ ئەو بێتە مەیدان لە شەڕ و حەربا وەکو ڕۆسەمە لەسەر ڕووی دنیا مانەندی کامە هەجیر گیریاوە عیلاجمان نییە غەیری ڕاکردن چارەمان چییە؟ سەردارێ گەورە یەکجار بە سامە یا نەوەی سامە یا نەخۆی سامە بە زۆر و قوەت بە سینە چاکە زۆر هونەرمەندە جەبینی پاکە ڕەفیقی نییە لەسەر ڕووی جەهان ئەیەوێ بیگرێت پادشای ئێران بە بێ شەڕ هەجیر وا بووە ئەسیر خستیە ناو داو و ناو بەند و زنجیر من زوڵفم خستە ناو خەدە و کڵاو چوومە مەیدانی بە تەعجیل و تاو 62 تیرم من دا لە گیانی کونی کردم و گۆشت و ئێسقانی بە حەڵقەی کەمەند گرتمی ئەوسا کڵاو خودم کەو زوڵفم دیاری دا من بە هەزار حیلە بووم ڕستگار کە زانی ژنم نەهاتە گوفتار. باوکی سەمەن بوو گەلێ بوو سەرسام بانگی کرد وەزیر خاوەنە خڵوفام کاغەزی نووسی بە نامی خودا پاش عەرزی حورمەتێ بۆ کەیکاوس شا وتی کەیکاوس پادشای ئێران سالاری سەرحەد جەنگی دلێران ئومێدم بە زات جەهانئافەرین بمێنی دڵخۆش لەسەر ڕووی زەمین تا ئاخر زەمان لەسەر تەخت زەڕ حوکمت ڕەوا بێت دنیا سەرانسەر مەعلوم بێ لەلات شای عالی تەبار وا ئەفراسیاب فتنە ڕۆزگار. هێناوە بۆ جەنگ دنیا لە ئێمە ئەکات تار و تەنگ لە خەیمە و چادری ئاورێشم تەناف سەحرا و سەرزەمین بووە بە زێوی ساف جوانێکە عومری 14 ساڵانە سالار و سەرکێش کەمەر لاڵانە وەختێ هەڵەگرێت تێغێن دەکار نەهەنگ لە دەریا دەبێ بێ قەرار هاتووە لە توران بۆ شەهری یاری زۆر غولامانی کردووە حەساری هەجیری کردگە لە مەیدان ئەسیر دەستی بەستووە بەو ڕق و زەنجیر کەسێ نەما لە سوار شەڕکەر بچێتە مەیدان بۆ عەرسەی خەتەر ئیتر ئیختیار بەو دەستی شایە نەجاتمان بدەی تۆ لەم بەڵایە عەرزەی زەلیلی وەختێ تەواو کرد دای بە قاسدێک وتی دەست و برد وتی تۆ بی بە زوو بە تەک و دەو هیچ ڕامەوەستە بە ڕۆژ و بە شەو هەرچی گەنج و ماڵ لە قەڵادا بوو باریان کرد بە شەو فیراریان کرد زوو بەیانی کاتی خورشید خاوەر لە برجی فەلەک سەری هاتە دەر دۆراب خەبەر بوو لەو خەوی شیرین لە داخی کچە دڵ پڕ قار و قین کردی بە بەریا ئەسڵحەی ڕووجەم سواری ئەز بوو خێرا بێ درەنگ لەشکری تورکان هاتن بۆ نەبەرد زەمین تاریک بوو هەوا لاجیوەرد ئەسپی وڵغادا زۆرا بناودار شکانی بە گورز دەروازەی حەسار لە شوێر سەمەن بوو گەڕا سەر تا خوار نەیدی نیشانەی دوختەر نازدار هەجیری کەوا کرد بار و بارخانەی بردە ناو قەڵا لەوێ مایەوە زۆرا بوالە لەو لاوە قاسید وەکوو بای شەماڵ کەیە پایتەختی شاهی پڕکەماڵ سەر لە بەیانی چوو بۆ بارگا نامەکەی دایە دەست کەیکاوز شا هەموو ئەحواڵی خۆیان سەرانسەر عەرز کرد لە لای شاه تاجوەر وەختی خوێندیەوە نامەی دلێران زۆر ڕقی هەڵسا پادشای ئێران بۆ بیژەن و گیو گورگین و میلان. بەبێ هەناسە. شا وتی کامتان پڕ زۆر و سامن، کێتان هونەرمەند بەرزە مقامن. سبەینێ ببەن لەشکر و سپا، وەکوو شێر بڕۆن بۆ شەڕ و داوا. وەختێ کە دەرکەوت شوعلەی ئافتاب، زوو بڕۆن لەگەڵ سپای بێ حەساب. لەشکری تورکان بکەن قەتڵ و عام، ببن بەواتە تا یومەل قیام. لە پاڵەوانان بارگاهی شا، کەس نەبوو بڵێ منەی بەم سپا. هەموو بێدەنگ سەریان خستە خوار، لە پاش مودەتێ جا هاتنە گوفتار. وتیان پادشا ئازایەکی وا، کە دایم شمشێر لە ڕووی هەورادا. هەجیری کەوا کردووە ئەسیر، بە یەزدان پاک خودای بێ نەزیر. مەگەر هەر ڕۆسەم لە زابوڵ زەوین، بچێ بۆ جەنگی لە مەیدان قین. بە غەیری ئەمە نییە سی چارە، پاڵەوانێکی یەکجار زۆردارە. شا فەرمووی وەزیر حازر بوو لە لای سوجدەی زەمینی برد بۆ خاکی پای. وتی بنووسە نامەی خوش تەقدیر بۆ لای تاج بەخش شێری بێ نەزیر. قەڵەمی هەڵگرت وەزیری دانا ئەوەڵ بە ناوی خودای بێ هەمتا. مەعلووم بێ ڕۆسەم پاڵەوانی جەنگ کوشندەی دێوان ئەولادی ئەرژەنگ ئێران و توران تا وڵاتی چین ناوت مەشهورە لەسەر ڕووی زەمین شێرانی بێشە پڵنگانی کۆ بە زەربی تێغت گشت بوون ڕەنجە ڕۆ تاج و تۆمارم تۆی هەموو کەسم ڕۆژی تەنگانە هەر تۆی داد ڕەسم قاتڵی دێوان تاج بەخشی شاهان فەریاد ڕەسی عام حیشمەت پەناهان کە نامەم گەیشت زنهار سەد زنهار هەڵبگرە سەلاح تۆ بۆ کار زار سواری ڕەخش بە نەوەی زاڵ سام هیچ مەگرە ئارام حازر بە لە لام ئەوا لە لاین شای ئەفراسیاب هاتووە سپای بێ حەد و حەساب هەم پاڵەوانان زەنندەی دەمان هومان و گوڵباد لەگەڵ بەهرەمان جوانێ کە عومری 14 ساڵانە سالار و سەرکێش کەمەر لاڵانە لە عەرسەی مەیدان مەعرەکەی نەبەرد کێو بە گورزەکات بە تۆز و بە گەرد هەرچی پاڵەوان سەرحەد نشینن یەکایەک هەموو زۆر دڵغەمینن شا کاغەزی دا بە گیوی سالار بە بێ مەدارا دەرحاڵ بوو سوار. دە ڕۆژ و دە شەو بە وەخت و بێ وەخت بە ڕێدا ڕۆیشت بە تاڵۆکە و جەخت. وەختێ بەیانی ڕۆژی یازدەمین ئەمجا گەیشتە لای زابوڵ زەمین. کێشکچییەکان لە بانی حەسار سەریان کرد لە ڕێ پەیدا بوو غوبار. چوون بۆ لا ڕۆسەم بێ سەبر و ئارام ئەزیان کرد کە ئەی نەوەی زاڵی سام. سوارێک بە ڕێوە دێت بە بێ درەنگ زەمین لە ژێر پێی ئەسپی بووە تەنگ. بەڵام نازانین ئەو سوارە کێیە لە ئێران هاتووە و خەبەری پێیە. ڕۆسەم کە بیستی هەڵسا سوار بوو لە دەرگای حەسار هاتە دەرەو زوو کە دی کڵا خود زێڕی لەسەرە تێگەیشت گیوی خاوەن ئەفسارە هات بە پیریەوە زۆر بە ئیحترام یەکتریان ماچ کرد بە خۆشی و سەلام دەست گیوی گرت ڕۆسەمی دەستان بە شەوق و خۆشی ڕۆیشتنە دیوان وتی پێم بڵێ چۆنە پادشا پاڵەوانەکان دڵخۆشن ئایا گی وتی قوربان گشت پاڵەوانان حورمەتیان هەیە لای شاهی ئێران. بەڵام پادشا زۆر بێ دەماغە حەسار گیریاوە و هەجیر دوستاغە منیان ناردووە بە تاڵۆکە و دەو زنهار تەمسن بێ خۆراک و خەو سەردارێک هاتووە زۆر سامناکە ناوی زۆرابە و گەلێ بێباکە 62,000 سواری هێناوە پاڵەوانێکی ئازای تەواوە. ڕۆسەم وتی من دنیا سەرانسەر نەمدیوە کەسێک لە خۆم ئازاتر بەڵام لە کچی پادشای تەمەنگان کوڕێکی داوە خوداوەند پێمانیان ئەترسم ئەو بێ هێندە ئازایە هەجیری گرتوێت ئەلحەق بەڵایە ئەگەر زۆرابێت بازی کردووە هەجیری لە ڕێی ئاشتی بردووە. بەڵام هێشتا ئەو یەکجار مناڵە عومری کەمتر لە 14 ساڵە لە پاشانم جاگیوی ناودار دایە دەست ڕۆسەم نامەی شەهریار. ڕۆسەم کە وەختێ سەیر نامەی کرد سەعاتێ ماد و خۆفی بەدڵێ برد. سەر بچم چێرەی کەم سەرنێگوونە بە ڕشتەی کە من منەکەم قەسی لە باتی هەجیر ئەی بەسم دەستی کە داوای تەختی کەی کاوت ئەکا چاوی لە مەرگە ئەی کوژم بەخوا ئیمشەو جامە مەی با تێر بنۆشین سبەینێ بەرگی غەزەب بپۆشین شەویان ڕابوارد بە دڵێکی شاد شای کەی کاوسیانیش نەکرد بەیان سێ ڕۆژ و سێ شەو بەزمە بادە بوو مەجلیس فەرەح بەخش ساقی سادە بوو لە مەستی شەراب سەرسام بوون سەرجەم عاقیبەتی کارە ڕۆژە چواردەم گیوتی ڕۆسەم نەوەی زاڵستام ئەمە سێ ڕۆژە کە من تەعتیلمام یا ڕوخسەتم دە یا بڕۆی نیسا نەوەک پادشا قەستی سەرمێکە کەی کاوس بۆ جەنگ دڵی بەتابە مەعلوم بێ لە تۆ حاڵی خراپە ئەترسم وەختێ مەستی شەراب بێ لەگەڵمان قسەی زۆر ناسەواب بێ جوابی دایەوە جان پاڵەوان وتی لە ترسم ئەلەرزێ شێران کەی کاوت لای من وەک مشتێ خاکە چ پەروام لە شای پڕسام و باکە وتی زەڕ عەلی ئازای کەمەر زەڕ زین بکە ڕەخشی فەڕندەی بێپایار سواری ڕەخش بوو جەهان پاڵەوان بە یۆڵغا ڕۆیی هەتاکو ئێران گودەرز و بەهرام فەرهاد و قوباد زەنگەی شاوەران گورگینی میلان سوارانی جەنگ هەزاران هەزار چوونە پێشوازی ڕۆسەمی سەردار ڕۆسەم دابەزی لەو ڕەخشی پەڕان بە قەدر و حورمەت ڕۆیش نەدی بە قەدر و حورمەت بردیانە دیوان سڵامی کرد و وەستا بە پاوە کەی کاوس ئەسڵەن جوابی نەداوان ڕقی هەڵسا بوو کەی کاوس بە قاڕ ڕووی کردە ڕۆسەم وتی هەرزەکان هیچ باکە نییە خۆ من پادشام لە پێشچاوی تۆ من وەکو گەدام گیوم نادە لات گوتم سەر زنار حەجیر گیریاوە و بووە یەختەسان تۆ خەریکە کەوت زەمزەمەی سازی لە حوکم شاهان زۆر ئازیە ئەگەر من ئیستاشم شێرە بوو پێم ئەو تا بە تەقیق ئەزانی من کێم بە یەزدان پاک وەها ئەم دالێ سەرەوە وەک ترنج ئەکەوتە بەر پێ شاوتی بەگی بۆم بگرە ڕۆسەم چونکی بێگوێیە و دەرچووە لە قسام گیوی ناودار زۆر خەجاڵەت ماسەری شۆڕ کردە و نەیکرد قسایشا زۆر ڕقی هەڵسا شاکەی کاوت بە توند و تێژی جاڕووی کردە تووە وتی هەڵسە زوو ڕۆسەمی بەدکار بگرە بۆم بیبە تۆ بیدە لە دار دارکاری بکەن بیخەنە زیندان بایتر نەکابێ عومری شاهان هەتا ئەتوانی ئەزیەتی بدە سەرکێشی نەکا ئیتر ئەبەدان جا تووسنە و زەڕ لە جێی خۆی هەڵسا ڕووی کردە ڕۆسەم بە فەرمانی شان دەست ڕۆسەمی گرت بیباتە بە قار فیلەتەن خوڕی وەک هەوری بەهار وتی هەر فەلەک ئەتوانێ بە قار ڕۆسەمی دەستان بکێشێ لە دار تۆ کارێ مەکە بەو گورزی گران پەرێشانی کەم ئێران و توران مەڵێ من شاهم خاوەن تەخت و تاج بە منەوە سکەت هەیەتی ڕەوانج گەر نەبێت پار بۆ تۆ من گرتم چەند شار و وڵات سەری چەند شاهم خستە ژێری پار لە ڕێگا حەوت خوان من چەند جەفام برد کوێر بێ چاوانت نازانی چیم کرد خۆم و ئەولادم فەرمان بەردار بووین ئیستا خەڵاتمان فەلاقەودار بووین خەبەر بزانن شاهان خونکار کەی کاوت ڕۆستەم کە ئەدات لە دانیار مردن باشترە لە تانەی بەدکار ئێران و توران ئەبێ شاهان ئەگینا لەگەڵ خاکەت کەم یەکسان ڕۆیی گیوی نامدار هەڵسایە سەر پێ وتی شەهریار لەگەڵ ڕۆسەمی گەورەی حورمەتدار قسەی وا مەکە ببێ دڵازار بۆچی ڕۆسەمت تۆ وا کرد دڵتەنگ شووشەی بەختی خۆ مەشکێنە بەسایان گودەرز ئەمەی بیست ئەویش لە پاشا هەڵسایە سەر پێ لەبەر تەختی شایان وتی ئەی شاهم تۆ هەتە خەبەر ڕۆسەمی دەستان شێری پڕهونار چەند بۆ تۆ کێشای جەفای ڕۆزگار چەند دێ و جادووی بۆت کرد لە تووپایار چەند جار لە جەنگی شایە فراسیاب بە خوێن تورانی پڕ کرد لە سیلاب ئیستا لە لای تۆ خۆ خەتاکارە بە قسەی تۆ بێت خەڵاتی داران کاتێ ئەمەی بیست پادشا ئێران ناردی بە شوێن یازوو بوو پەشیمان وتی کە ڕۆسەم نەوەی نەریمان نووری دیدەمە وابووم پەشیمان گودەرز و بەهرام فەرهاد و قوباد شەیدوش و شاپور گورگینی میلان تووس و فەرەیدون لەگەڵ گوستەم ڕەوانەی کردن بە شوێن یا دەردان. گەیشتنە ڕۆسەم بە سەد ئیحترام ڕاوەستان هەموو لێیان کرد سەلام عەرزیان کرد کە ئەی جەهان پاڵەوان بۆچی دڵڕێشی لە شاهی ئێران سالاری گەورە و گرانی خۆتۆ مایەی پێژینی هەمووانی خۆتۆ پاڵەوانەکان بێ تۆ دڵتەنگن بۆ هەموو عاجز و مات و بێدەنگن تۆی خاوەن تەخت و تاج و تەپڵ و کوز گوێ مەدە قسەی پووچی کەی کاوس پادشا بێهۆش مەستی شەراب بوو عاجزی کردی زۆر ناسەوا بوو بە گوودەرزی وت نەوەی پووری سام فەرمووی بەست بێت قسەی ناتەمام شەرتم کردووە بە دڵێکی ساف هەتاکوو ئەمرم بێ دەرد و خەلام. نابێ ببینم چارەی شەهر هەتاکو زیندووم لەسەر ڕۆزگار نابێ ببینم چارەی شەهریار من هەمە ڕەخش و گورزی گاوسەر بۆچی بترسم لە شای تاجوار دووبارە گوودەست هاتەوە گوفتار وتی ئەی شێری عەرسەی کارزار فەرموودەکەی تۆ ڕاست و ڕەوانە بەڵام من عەرزم هەیە بزانە لێت ئەدەن خەڵکی تانەی بێ حەساب ئەڵێن کە ڕۆسەم ترسیا لە زۆراب ڕۆسەم ئەمەی بیست ساکت بوو لە قین ترسیا لە تەعنەی ئەهلی سەرزەمین بە قسەی گوودەست گەڕایەوە دوا هاتەوە بۆ شار بۆ لای پادشا کەیکاوس هەڵساز و پێشوازی کرد لەسەر تەخت زێڕ دانیا دەست و برد. وتی پاڵەوان بۆچی دڵڕێشی لازمە کە تۆ نازم بکێشی تۆ گەورەیی کرد منت کردە شا پێویستە ئیستەیش بیکەیمە دارا زۆر پەشیمان و خاتر غەمینم پەڕیوە ڕەنگی ئاڵاو جەبینم جوابی داوە ڕۆسەمی سەردار وتی بمبەخشە منم گوناکار هەتاکو زیندووی ڕووی سەر بساتم بەندە و غولامم قاکی ژێر پاتم منیش یەکێکم لە گەردن کەچان ببەخشن خەتای غولامی خۆتان تۆفیقم بدا گەر خودایک جەبار دوژمنەکانت من ئەدەم لە دار ئەوەی داوای تەخت کەیکاوس ئەکا بەغەیری مردن ئیتر چارەی کوا. شا وتی ئیمشەو تۆ مەی بنۆشە سبەینێ بەرگی غەزەب بپۆشە لەگەڵ خۆت بەرە سپای بێشومار دنیا لە زۆرا بکە تەنگ و تار شەوێ نۆشیان کرد شەرابی گوڵ ڕەنگ بە دەنگی ساز و بە ئاوازی چەنگ سبەینێ فەتوو سنەوزار لە سوار چاکان 100,000 سوار سان بدە لەبەر سەرای شەهریار گوو دەست بە یاخی شەڕی بەرپا کرد سەر سواران جەنگی جیا کرد. دەرگای خەزێنەی کردەوە گەنجور بەخشی بە عەسکەر ماڵ و پارەی زۆر سوارانی جەنگ وەک شای فەرەیدوون کردیانە بەریان لیباس گوڵگوون دایان لە تەپڵ و کەڕەنای جەنگ لە تۆزا دنیا بوو بە شەوەزانگ ئەو ڕۆژە هەموو بەردی ڕووی سەحرا ئەگەر حەوجۆت بوون یا پۆڵای خارا لە زەربی سمی ئەسپ ئەبوو بەگەر ئاسمان ڕەنگی بوو بە لاجیوان سێ ڕۆژ و سێ شەو ڕۆیین بە یۆڵغار هەتا گەیشتنە لای سپی حەسار لە سەحرا خەیمە و چادریان هەڵدا ڕووی دەشت و سەحرای داپۆشی سپا لەولاوە هومان لە بانی حەسار سەیری کرد ئەوا پەیدا بوو غوبار. خەیمە و ڕەنگاوڕەنگ باڵی بەیداخان ئەز لەرایەوە وەک بە ڕەزای شاخان چوو بۆ لای زۆراب سەراسی مەبوو وتی پاڵەوان خێرا هەڵسە زوو لەشکرێکی زۆر هاتووە لە ئێران سپای کاوسە شای دەنگ دلێران زۆر ترسم هەیە خاترم ڕێشە دڵم لەم حاڵە پڕ لە ئەندێشە زۆراب وتی هیچ مەترسە هومان هەرچەند کە زۆر بێت لەشکری ئێران بە یەزدان پاک خودای لامەکان ترسم نییە من لە پاڵەوانان هیچ خۆفی نەبوو زۆراب سالار هەڵسا ڕۆیشتە سەربانی حەسار چاوێکی گێڕا لە سوپای ئێران خەیمەی ڕەنگاو ڕەنگی دلێران سەرتاپا دەشت و دەری پۆشابوو لە نەعرەی زەمین لە نەعرەی ئەسپ زەمین جۆشابوو بە یاخان سەریان گەیی بووە ئەوج لەشکر لە سەحرا وەک بەحرەی دامەوج. پڵنگ لە ترس و خۆفا مردبوو، شێران لە ترسا ڕایان کردبوو. زۆراب ئومری کرد هەجیریان هێنا، سوجدەی زەمینی برد و ڕاوەستا. یەک یەک دەست و پێی لە کەمەندا بوو، گەردنی لە تەوق پا لە هەنگا بوو. زۆراب وتی پێی هەجیری بەدحاڵ، ئەمڕۆ من لە تۆ ئەکەم چەند سوعال. لە ڕۆسەم لە زاڵ لە شای کەیکاوس، لە گیو و گوودەرز لە بارام و تووس، لە توخمی گوودەرز لە ئەولاد سام، هەرچی ئەپرسم پێم بڵێ تەمام. ئەگەر ڕاست بڵێ ڕاستی دێتە ڕێت، گەر خەلاف بڵێیت هەر زیندانە جێت. ئەتەوێ لە من نەبینی زەرەر، هەرچی ئەپرسم ڕاست بدە خەبەر. مەتڵەبێ هەیە لە تۆی دەروونم، لازمە نەبێت بە ڕەهنموون، ببێت بە ڕەهنموون. جوابی داوە هەجیری غەمبار، عەرزی کرد وتی نەوەی نامدار. هەرچی عومر کەی تەکمیل و تەواو، بەڕاستی عەرزت ئەکەم بەسەر چاو. زۆراب وتی ئەو خەیمەی زەڕبافە، دیرەکی کەوا لە زێوی سافە. تیاوا خراوە فەرش چینی کار، تیا ڕێز کراوە و کورسی زەڕنگار. نیشتووە تیا بە تاجەوە، سەرمەست بە بانی کورسی عاجەوە. یەکجار بە سامە زۆر هەیئەت دیارە، بە هەیئەت گەلێ گەورە و سەردارە. لە ڕاست و چەپی تاکوو لای عەلەم، سەف سەف پاڵەوان وەستاون سەرجەم. پێم بڵێ کێیە ئەو تاجدارە، کە ڕووی وەکوو مانگ جوان و تەبارە. هەجیر وتی پێی کەیکاوس شایە، خاوەن حیشمەت و ئاڵا و سپایە. زۆراب وتی ئەو خەیمەیە تڵەزیفان، تەناف خەیاتە ئەستوون زیوی خامێ. ئەستوونی زێوە ئاڵای زەردی ڕەونەقێ، ئەدرەوشێ هەر وەک ئەستێرەی شەفەقێ. سەری بەیاخی وەک کەلەی ئەژدیا و کاڵای سەر تاپا مەتای بێ بەها. لە ژێر بەیداخە دانیشتووە جوانێ، لە لای وەستاون چەند پاڵەوانێ. کێیە وا خاوەنی سپا و لەشکرە؟ وتی ئەو تووسە ئەو زاتە تووسی نەوزەڕە. پرسی ئەو خەیمەی کە لاجی وەردە، دیرەکی ئەموو زێوی بێگاردە. دەنگی تار و ئەو سزای ساز و چەنگ دێت بە سۆزەوە لە خەیمەی گوڵە ڕەنگ. درەفشی کەیان بێ هەنگ نەنگدار، کاڵای قیمەتدار مەتای کەس نەدار. خەیوەتی کێیە وەها سامدارە، وتی هین گوو دەرد شێری شکارە. 88 کوڕی هەیە بە حەساب، شێران لە ترسی جەرگیان بووە کەوباب. وتی ئەو ئەو خەیمەی سووری گوڵناری، ئەستوون نوقرە بەند لە جەواهیر کاری. تەنافە و رێشم هەموو دانە بەن، پیا هەڵوەسراوە چەند ئەڵقەی کامل. سەری بەیاخی بە وێنەی مارە، وا لە ئەترافی چەند هەزار سوارە. خەیوەتی کێیە؟ وتی هی گیوە، کوڕی گوو دەرزە و هیچ کەس نەیدیوە. زاوای ڕۆسەمە پڕ زات و زۆرە، شێری مەیدانی ڕووی شەڕ و شۆڕە. ئەمجا پرسی ئەو خەیمەی سپی ڕەنگ، کە لای وەستاون سواران بۆ جەنگ. تەنافە و رێشم ئەستوونی لە زێو دەستکردی، وەستای خاسی کەس نەدیوە. جوانێکی تیایە وەک غونچەی بەهار، گوێی گرتووە لە دەنگ دەف و عەود و تار. پەڕی تاوسی داوە لەسەر تاج، دانیشتووە لەسەر کورسی داری عاج. کێیە پێم بڵێ شۆخ و نازدارە، دیارە شازادەی عالی تەبارە. وتی فەرەیدوون زەڕین کولاهە، شێری مەیدانە و فەرزەندی شاهە. جا پرسی کە ئەو خەیمەی دێزڕەنگە، لە دەوری قەتار ئەسپانی جەنگە. بەیاخی هەیە وەک چناری بەرز، سەری بردووە بۆ فەلەک لە ئەرز. سەری بەیاخی وەک کەلەی شێرە، دیارە بەیاخی پیاوی دلێرە. وتی هین بەهرام نەوەی گوو دەرزە، سەدای گەورەیی لە دونیا بەرزە. وتی ئەو خەیمەی زەڕبا فغارە، دیارە لە نەوعی خەیوەتی دارە. کناری زێڕین دەوری گوڵنارە، قیمەتی کاڵای هیچ کەس نەدارە. بەیداخێ لە دوور خەیمە پەیدایە، سەری وا لەسەر ئەوجی عالایە. خەیوەتی کێیە؟ وتی بزانە، هینی بیژەنە شێری ژیانە. کچەزای ڕۆسەم لە نەوەی شێرە، پاڵەوانێکی یەکجار دلێرە. وتی ئەو خەیمەی گەورەی نێڕەنگی، عەلەمی لە تەرحێ ئەژدیهایی جەنگی. مێخی سەر تا پا لە سیم و زەڕ عەلەمی لە لەسەر چەرخی ئەفسەرە تەنافە و رێشمێ ساف و کەشیدە نادرەی زەمانێ هیچ کەس نەدیدە جوانێ بە بەرگ و ڕووی مەیدانەوە و بەو گورز و گۆپاڵێ بێ سامانەوە تیا دانیشتووە و وەک شێر سەرمەست غولامان لە لای دەست لەبانی دەست. ڕەخشێ لە بەردەم خەیمە دیارە سەرزینی سورمەیی زینی تەیارە چەند حەڵقەی کەمەن هەموو چەرم خاو وا بەزینەوە هەموو هەڵوەسرایە سەلاحی جەنگی زۆرە ئەو جوانە خوفتانی لە پۆست بەوری بەیانە ئەو مەرد و ڕەخش و حەڵقەی کەمەندە لێرانیانە لای من پەسەنێدە مەردێکی وایە مانەندی کەمە ئەگەر ئەقڵم گوێتێ ئەوە ڕۆستەمە ئەو شەخسە کێیە تۆ پێم بڵێ ڕاست نەوەک ڕۆستەم بێت بە ئاواتم خواست هەجیری گوو دەر شوومە بەدکردار بە مەکر و حیلە جا هاتە گوفتار وتی بە زۆراب گەورە و ئەمیرم ناوی ئەو شەخسە نییە لە بیرم هێندە ئەزانم مەردێکە ئازا تازە هاتووە ئەو لە بوخارا لەگەڵ چەند هەزار جەنگی دلێران هاتووە بۆ ئیمداد پادشای ئێران جوابی داوە زۆراب دانا وتی پێم بڵێ تۆ خوا ڕۆستەم کوایە ڕۆستەم زۆر گەورە و عالی مقامە پێم بڵێ خەیمە و بارگای کامانە وتی ڕۆیشتووە بۆ باغ سەتەر وا لە پایتەختی چناران باز گوێی گرتووە لە دەنگ نەغمەی گۆرانی نەهات بۆ ئیمداد شاهی کەیانی جوابی داوە زۆرا بە ئازا وتی کەی وەعدەی سەیرانە ئیستا ڕۆستەم ئازایە وەکو شێری نەڕ چۆن پاش ئەکەوێت ئەو لە جەنگ و شار تۆ ڕاستیت نەوت ئەمە جەزات بێ شەرتە تاماوی زیندان جێگا بێ هەجیر لە دڵیا وتی گەر ڕۆستەم بەم پاڵەوانە من نیشان بدایم لەوە ئەترسم ئاخر سەرەنجام زەرەر ببێ بۆ نەوەی زاڵی سایم وەها باشترە بۆی نەکەم عەیان با من بکوژێم بێزارم لە گیان باوکم گوودەرزە لە عالەم دیارە 88 کوڕی هەیە و نازدارە بەغەیر شو ئەقرەبا با من بکوژێم خۆ هیچ کەم ناکا جا زۆراب وتی لە دڵی خۆیدا ڕۆسەم دیار نییە هەرچی حەولمدا وا سپای دوژمن هاتووە بەقین لەشکر ڕاکێشم لە زابوڵ زەمین ئەم خەیاڵەی کرد زۆراب دانا جا بە قار و قین هەڵسا و خرۆشا گرتی پشتێنەی مەردە هەرزەکار حەوایدا لە برد سەربانی حەسار لەولاوە ئەمجا لە سپای ئێران شاهی کەیکاوس بە دڵ و بە گیان دەستی کرد بە بەزم کەیانی دەستور گوێیان لە دەنگ نەوا و سەبا و شوور ڕۆستەمی دەستان هەڵسا ئازانە وتی ئەمەوێت ئەو پاڵەوانە بیبینم بە چاو بزانم ئایا چۆنە وا ئەڵێن ڕەشیدە و ئازایە ئەچم ئەیبینم من ئەو سالارە بزانم کێیە ئاخۆ چ کارە لیباسی شەوی خێرا کردە بەر هەڵسا ئازانە وەکو شێرینە شەوزەنگی پۆشی بە وێنەی دزان ڕووی کردە سەحرا و چۆڵ و بیابان ڕۆیی گەیشتە هەیوانی سەرا بە ماتە ماتە ئەنجا ڕاوەستان سەیری کرد بەزمی تورکان بەتابە زۆراب خەریکی نۆشی شەرابە لای دەستی ڕاستی زۆراب هومان بوو لای دەستی لای دەست چەپیەوە جای دلێران بوو. سەد پاڵەوانان لە شەراب سەرمەست لە لای وەستابوون دەست لە بانیدا ڕۆستەمی دەستان متحەیر ما لە دڵی خۆیدا وتی بە خودا بە شان و باهۆ وەک سامە و ڕۆستەم خنجێرە کێشێت لە چەرخە حەوتان بە باڵا عەینی سامە و نەریمان هەر وەکو زاڵە و پوری کەریمان ڕۆستەم ئەو شەوە بە دڵێ بێتاب وەختێ کە ڕۆیشت بیبینێ زۆراب لە ناکاو زۆراب هەڵسا لە ناو بەز بۆ ئەوەی بچێت بۆ شەڕ و بۆ ڕایەزم لە بادە و شەراب نابی بۆ عەنبەر مەستیش مەست بوو لە دەرگا کە ڕۆیشتە دار سەیری کرد یەکێ لە دوژمنانی خۆی ماتە کردووە زۆر بە پەنهانی زۆراب بە توندی کە لێی کرد سوعال وتی چ کارەی تۆ چیتە خەیاڵ جواب جوابی نەداوە نەهاتە گوفتار ئەمجا زیندە ڕەزم ڕووی تێکرد بە قار کەمەربەندی گرت بێترس و ئەندێش ڕۆستەم جا بە قار بۆی ڕۆیشتە پێش مشتێکی لێدا بە توندی ڕۆستەم شیری مناڵی هاتەوە ناودان مەغزی لەسەری بەجارێ پژا کەوتە سەرزەمین وەکو تووڕێژان. جەستەی زیندە ڕەزم غەڵتانە خاک بوو ئاخر عومری هات زوو ڕۆحی دەرچوو تەقدیری وا کرد خودای بانسەر زۆراب لە باوکی بیبینێ زەرار هاتنە دەرەوە هومان بەهرەمان دیان زیندە ڕەزم کەوتووە بێ گیان سەرسام بوون وتیان ئەمە چ کار بوو کێ بوو بەم نەوعە وا غیرەتدار بوو وتیان بە زۆراب کێ ئەم کارەی کرد تۆ سڵامەت وی ئەوا خاڵۆت مرد تماشایان کرد متحیر بوون لاشە کەوتبوو غەرقی خاک و خوون وتی با ئیمشەو تا وەختی سەحەر کێشکچی بن چەند مەردی دڵاوار جا زۆراب وتی سبەینێ بە ئیزن خودای لامەکان ئەبێ بەرباد کەم لەشکری ئێران. خولاسە ڕۆسەم گەڕایە دواوە سەیری کرد کە گیو وا بە ڕێگاوە گیو پاڵەوانی پایتەختی شا بوو بە شەو کێشکچی ئێران سپا بوو شمشێری کێشا گیو مانەند شێر چووە بەرەو پیری ڕۆسەمی دلێر ڕۆسەم تێگەیی گیوی سەرکێشە بە شەو پاسەبان دڵ پڕ ئەندێشە وتی ئای نەکەی نوور دیدەی من سالاری گران بەرگوزیدەی من گی وتی ڕۆسەم لە کوێ بووی تۆخوا بە تەنیا سوارە لە دەشت و سەحرا وتی ڕۆیشتم بۆ سەیر زۆراب بۆ دیدەنی ئەو یەکجار بووم بێتاب هەرچەند بە باڵا تازە نمامە بە شان و شەوکەت ئەولاد سامە. حەیفە پاڵەوان توران وڵاتە ڕۆحی نزیکی یومەل مەماتە شمشێرە کێشێت بۆ چەرخە ئەخزەر بەڵام بە دەستم ئەبینێ زەرار کە ئەم قسانەی بۆ گیو تەواو کرد چوو بۆ خەیمەکەی ڕاکشا دەست و بێ سەری نایەوە لە ناو ڕەخت و خاک نەینۆشی بە شاد پیاڵێ شەراب باسی شەڕی ڕۆسەم لەگەڵ زۆرابی کوڕیان. بەیانی وەختێ خوێندی کەڵەشێرێ لە فەلەک لاچوو پەردەی سیاقیرە لەشکری خورشیدی دایپۆشی سەر ئەرزێ بەیاخی هەڵگردێ لە کۆسار بەرێزە هەڵسان خرۆشان لەشکر و سپا لێدرا دەهۆڵێ تەپڵ و کەڕەنا لە جێگا هەڵسان زۆرابی جەنگی کردی بە بەریا زرێی فەرەنگی سەلاحی جەنگی هەرچی بوو تەمامێ ناوی خودای برد پۆشایە و ئەندام ئاوزەنگی لە ئەرز جەهان پەیمادا ڕووی کردە تیپی ئێرانی سپا گەیشتە خەیمەی شای کەی کاوس جەغا پەنجا مێخ چەدری شایی هەڵکێشا نەوبەت چیەکان خەیمەی شەریاری لە ترس زۆرابی گشت کردیان فیرار نەعرەتەی کێشا وەک شێری شرزە دڵی دلێران دەهاتە لەرزە وتی کەی کاوس ئەگەر تۆ شاهی سەرداری هەموو ئێران سپاهی بڵێ مەردێکت با بێتە مەیدان بیکەی نەبەرد و جەنگی دلێران بەو حەقە خودای گەورەی کردگار ئەمڕۆ لە مەیدان عەرسەی کارزار لە خەیمەی شاهی ئەتهێنمە دەر ئەتخەمەو سەر خاک سپای پڕ خەتەر خەیمە و بەیاخ سەرنگونەکەم خۆت و لەشکر زیت و ناتوونەکەم کەی کاوز ئەمەی کە بێزەر زەمانێ گیوی نارد بۆ لای ڕۆسەمی دەستان وتی وا زۆراب هاتووە بە قارێ ئەکا قەست قەتڵ شاه تاجدار ڕۆسەم بە گورجی سەوار ڕەخش بوو وەکو فیل مەست جا بۆ مەیان چوو واوەیلا و شیوەن فەریاد و زاری هەڵسا لە لەشکری مەردان کاری وتیان کوا ڕۆسەم بۆ نەهات دێرە سپا گیرۆدەی چنگاڵی شێرە بە زۆرابی وت ڕۆسەمی دەستان وتی بزانە ئەی شێر مەیدان کەوتیتە ناو گێژ بەحر بێ سامان ئیستا لە دەستم چۆن دەریەکەی گیان مسکینی فەقیر دڵ پەڕاکندە گرفتارە بیت بە دەستی بەنیدە زۆراب وتی پێی جەهان دیدەکات پیری پشتکۆبی جەفای ڕۆزگار لای پیاوی عاقڵ دانای هونەرمەند بۆت لایەق نییە قسەی ناپەسند ئەگەر تۆ دیاریت منیش بای وادەم زۆر هونەرمەندم هونەرمەند زادم بەڵام پیرەمێرد دێوانەی کەم فام ئەمڕۆ بە کەمەند ساختەی چەرمی خام لەسەر ماڵ زین ئەتهێنمە سەر خاک سینەت بە تێغی هێندەی دەکەمێ چاک دوو مەردی پڕ زۆر دەرحاڵ و دەردەم دەستیان کرد بە شەڕ زۆراب و ڕۆستەم ڕۆستەم وتی پێی تۆ نەوجوانی بۆ دیتە مەیدان مەردی ئێرانی. دنیات نەدیوە هێشتا مناڵی بێ خەبەر لە زەرب گورز و گۆپاڵی من دنیا دیدە و نادرەی دەورم شێری پڕزاتم نەهەنگم بەورم ئەستێرەی ڕووی چەرخ ئاسمان کامە نازانی زاتی شێران لە لامە خودای بێمانەند بۆ تۆ شکرانە تەقدیری تۆیە ئەم گشت کارانە مەعلومە مار و مۆر و وەحش تەمام ئەناسی ئەولاد خۆی بە ئەقڵ و فام. کەچی یەکێکی وەک پوری دەستان چلۆن نەیناسی کوڕ خۆی لە مەیدان بەو نەوعە ببوون هەردوو هەراسان یەکیان نەناسی بە عەو بە ئومری یەزدان دەستیان کردە شەڕ عاقیبەتی کار لە یەکتریان دا نێزەی تێژی زەهرەدار دایان لە یەکتر نێزە و گورز و تێغ لە قەستی یەکتر نەیان کرد درێغ لە زڕەی بازۆ بوون غەڵتانە خاک لە زرێی پارچەیان کەوتەوە سەر خاک. خوێن لە خوێن لە لەشیان ئەهات وەکوو گوڵ ئاغر بە نێزە کار نەبوو حاسڵ گاهێ بە گورز و گاهێ بە خەدەنگ لە یەکتر دەشتی پانیان کرد بە تەنگ بە مانەندی کێو نەلەخشان لە شەڕ نە ئەم عاجز بوو نە ئەو تەنگ خەتەر ڕۆسەم لە داخا دڵی بوو بە خوێن وتی ئەی خودای بێ مەکان و شوێن خۆ من قاتڵی بەور و دێوان بووم بە دەست ئەم تفڵە چۆن هەراسان بووم چەند جار شەڕم کرد من لەگەڵ دێوان هەرگز بەم نەوعە نەبووم پەرێشان فکری کردەوە بەو دڵێ پڕ دەرد ئەسپی جەولان دا بۆ چارەی نەبەرد بە پەنجەی پڕ زۆر بازووی شێر شکار گرتی پشتێنەی زۆراب ناودار. گەلێ زۆری کرد زۆراب نەلەخشا لە ناو ماڵەزین ئەسڵەن نەجولا نۆبەی زۆراب هات گورزی خستە کار دای لە قەڵغانی ڕۆسەمی نامدار ڕەخشەکەی ئەژنۆی نایە سەر زەمین پەنای برد بە زات ڕەب العالمین. لە زۆر بازۆی قەڵغانی بوورد ڕۆسەمیش ئەسڵەن هیچ ئۆفی نەکەید زۆراب وتی تۆ ڕۆسەمی زاڵی بۆیە لە زەربی گورزم ناناڵی لام وا دیارە کە تۆی فیلەتەن ئەگەر ڕۆسەمی ڕاست بڵێ بە من جوابی داوە وتی گەر ڕۆسەم ببینی دنیا نابینیت بە چاوم ڕۆسەم شێرێکە بێ مانەند و پۆ چۆن فیزی دێنێت بێتە جەنگی تۆ لە لای فیلەتەن من کەمتەرینم لە کوێ لایقی مەیدان قینم جا لە گورز و تێغ زوو بوون دەست بە دار غەمینین لە دەست جەفای ڕۆزگار لە تەقدیر هەق جەهان ئافەرین لەسەر پشتە ئەسپ ئەمجا دابەزین دەستیان تێکایە سەر حەڵقەی کەمەن بەربوونە زۆران بە بێچوون و چەند زۆرا بە تەوفیق حەی لاینام گرتی کەمەربەند نەوەی زاڵە سام خستیە سەر شانی بە قار و بە قین سوڕی دا و ڕۆسەم کەوتە سەر زەمین زۆراب وەکوو شێر بە دڵێ بێ غەم زوو ئەژنۆی نایە سەر سینگی ڕۆسەم دەستی دایە تێق حەربەی مسری کار کە سینەی ڕۆسەم بکا لە تووپار ڕۆسەمی دەستان وتی نەوجوان قسەیەک ئەکەم مروەتە ئامان وەهایە قانوون گشت پاڵەوانان وەختێ لە مەیدان کە ئەگرن زۆران هەر کەس ئەوەڵ جار بێ دەسەڵات بوو ئەیبەخشن جاران عادەت وەها بوو بەو حیلە و مەکرە ڕۆسەمی دەستان خۆی ڕزگار کرد لە عەرسەی مەیدان هەردووکیان ماندوو گەڕانەوە دوا چوونەوە خەیمە و سەرا و خەرگا دوو شێری پڕ زۆر دوو بەوری بەیان چوونەوە جێگا و مەسکەنی خۆیان پرسی لە زۆراب هومان لە مەیان بۆچی تۆ نەتکوشت دوژمنت دەرئان وتی ئەی هومان یەقین ڕۆسەم بوو سەت گورزم لێدا هێشتا لای کەم بوو زرێی پارچە بوو کەوتە سەر زەمین زەڕە نەلەخشا پاڵەوانێکین. بە گورز و شمشێر بە حەڵقەی کەمەن عیلاجی نەکرا و نەهاتە ژێر بەند ئاخری ئەمجا بەر بووینە زۆران خۆمان خستە دەست خالقی سوبحان بە ئیزنی خودای جەهاندار پاک خستمە سەر شانم و فڕەم دایە خاک کەچی بە مەکر و بە حیلەی بێجا عاقیبەت لە دەست من خۆی نەجادا سینەم لەت نەکرد بە تێغی خەتەر بەخشیم بە یەزدان خودای بانسەر هومان وتی پێ زۆر خراپ کرد لەبەر چی نەتکوشت خێرا دەست و برد ئەتکوژێ ئەو ئەبی بەواتەی خەڵک و ئەم و ئەو کەوتە داوی تۆ شێرێکی وەها یەکجار نەفام بووی نەتکوشت بە خودا تۆفیقت بدا خودای بێ نەزیر ئەم جارە بیکوژە هیچ نەکەی تەقسیر ڕۆسەم کە لاشەی ساکن بوو لە دەر چووەوە خەیمەی خاسی لاجیوەرد کەیکاوس وتی چلۆنی ڕۆسەم لام وایە دڵت کەل بووە لە غەم. خۆ منداڵێک بوو لە عەرسەی مەیدان بۆ دەسۆ نەوەست ڕۆسەمی دەستان. ڕۆسەم عەرزی کرد ئەی شاهی دلێر نەمزانی دێو بوو یاخۆ نەڕەشێر. بە دەست ئەمەوە زەبوونە حاڵم ئەیوا بۆ توران گورز و گۆپاڵم. چەند ساڵ و وەختە من پاڵەوانم قاتڵی دێو و جادووگەرانم. ڕێگەی حەوت خوانم بڕی بە تەنیا نەترسیام لە شێر لە جادووی گومڕا. ئیستا بە دەستی توغڵێکی وەها پەشێوە حاڵم شاهی عالی جا. گەر یارم نەبێ خودای دادگەر نەجاتم نابێ لە عەرسەی خەتەر. بەیانی وەختێ خورشید خاوەر لە برجی فەلەک سەری هاتە دەر. دایان لە کوس و تەقڵ و کەڕەنا لەرزی سەرتاپا زەمین و سەما. لە لایەکەوە ئێرانی سپا لە ژێر عەلەمدا سپایان ساندا. فیلەتەن وەختێ کە لە خەو هەڵسا زرێ و ئەسڵحەی جەنگی لە خۆیدا. گورز و قەڵغانی هەڵگرت وەکوو شێر سوار ڕەخش بوو ئازانە و دلێر. جا ئاوزەنگی دا لەو ڕەخش تەیار ڕۆیشتە مەیدان عەرسەی کارزار. لەولاوە دیسان زۆرا بێدرەنگ کردی بە بەریا ئەسڵحەی ڕووی جەنگ. ڕۆسەم بانگی کردی وتی نەوجوان کەوتیتە ناو گێژ بەحری بێسامان. زۆراب وتی جا خەستەی پەشێو حاڵێ من زۆرە پرسم ئەمڕۆ لێ سوعال. ئەگەر ڕۆسەمی پێم بڵێ ئیستا تا لە مەیدانا نەبووی کە لە لای. هیچ گوێی نەدایە قسەکەی ڕۆسەم ڕاستی پێ نەوت لە زۆر و لە کەم. وتی بە زۆراب بێ ئەقڵی نەفام بێ خەبەر لە حاڵ دنیای ناتەمام. ئێرە مەیدانی زۆرانبازییە نە جێگای مەکر و حیلە سازییە. دوو مەردی دلێر ئەمجا دابەزین وەکوو نەڕەشێرە هاتنە سەر زەمین. چەند دەفعە وتیان ئەڵڵاهو ئەکبەر گرتیان کەمەربەند پشتێنەی یەکتر. دوو کێوی ئەلبورز پێچران بە هەم وەکوو ئەژدیها یا ماری ئەرقەم. ڕۆسەمی دەستان وەک شێری شکار ناوی خودای برد بە قین و بە قار. زۆرابی هەڵگرت دایە سەر زەمین دەستی بدەڵی کێشا تێغکین. هەرچەندە زۆراب وتی ئەیامان دای بە سینەیدا خەنجەرێ بڕان. نوکی خەنجەرێ تێژی پڕ خەتەرێ لە دڵ و جەرگە و سەری چووە دەرێ. باڵای وەکو سەر و ساف زەڕ ستوونێ وەکو گوڵاڵە ڕەنگین بوو لە خوێنێ. جا زۆراب وتی پیرە دڵ لە سەنگ منۆ کوشت بە تێغ زاراوی فەرەنگ. زۆر خراپ کرێ تۆ نیتە خەبەرێ لەو دەست باوکم ڕۆح نابەیتە دەرێ. ڕۆسەم وتی پێکێیە باوکی تۆ لە توران زەمین تۆ خوا ڕاست بڕۆ. وتی ڕۆسەم شای کەمەر لاڵە شێران لەو خۆفی کەوتوونە ناڵە. گەر ببی بەو تەیر پەڕندە تەیارێ بەو هەڵقەی کە من ئەتهێنێتە خوار. ڕۆسەم ئەمەی بیست شادی کرد بە تاڵ، سەرسام بوو لە سام نەوەی توخمی زاڵ. وتی نیشانەت چییە لە ڕۆسەم ڕاستم پێ بڵێ بە بێ زیاد و کەم. وتی ها بگرە و بازوو بەند لاڵ، هینی ڕۆسەمە و نەوەی توخمی زاڵ. دایکم لە توران بەستیەسە باڵم، بۆ تۆوێت خۆ من پەشێوە حاڵم. ڕۆسەم سەیری کرد دانەی لاڵی بوو، یادگار بۆ کوڕ خەستە حاڵی بوو. دەستی بدە خەی زرێ چینی کار، دایدڕێ تەواو لەسەر هەتا خوار. بەربووە هاوار بە ئاوازی بەرز، گیوهات جا لەگەڵ بەهرام و گودەرز. وتیان بە ڕۆسەم بۆ چەکەی هاوار، چیت لێ قەوماوە شێری کارزار. ڕۆسەم وتی پەی مەپرسن حاڵم، پشتی خۆم شکان وێرانە ماڵم. خنجێری کێشا خۆی بکا بێ گیان، گودەرز دەستی گرت گی وتی ئامان. خنجێریان لە دەست ڕۆسەم دەرێنا، دەستیان کرد بە شین زاری واوەیلا. هەگی وتی ڕۆستەم دلێر بێ باک زۆراب لە دەست چوە و خۆت مەکە هیلاک هیچ بەقای نیەن ئەم دنیای فانی ئەومر تۆ بژیت بە شادمانی لە دنیا مەردان ملیۆن مەردان کۆچیان کرد هەزاران وەکو زۆرابی تۆ مرد لە ڕۆژی ئەزەڵ نوسرابوو لەسەر باوک لە کوڕی نەزانێ خەبەر هوشەنگ شا لەگەڵ جەمشێد و دارا هەموو کەوتنە خاک ژێر سەنگی خارا ڕۆسەم جا وتی گوو دەست نازانی کەس وەک من نەبوو لە دنیای فانی بە ئاخر پیری لە عەرسەی مەیدان جەرگی فەرزەندم پشتی خۆم شکان. ڕاستیان وتووە حەکامانی زوو چاک ئەبێ زامی تێغ بە نەوشادروو کەوا لە خزنەی کەی کاوس شادا وا لە سندوقی سافی تەڵادا زۆر ڕجا ئەکەم گوو دەرزە دانا زەحمەت بکێشە خانا سەدانا بچۆ بۆ خزمەت شای کەمەر لاڵان عەرزی کە هەموو باس و ئەحواڵان بڵێ کە ڕۆسەم کردوویە خەتا جەرگی کوڕی خۆی دڕیوە ئەیشا کەمێ نەوشاتر بنێرێ بۆمان چاوم لە ڕێیە تا ئاخر زەمان گەر شفا بدا خودای دادگەر زۆر لە خزمەتیا ئەیبەستم کەمەر هەتاکو زیندووم لەسەر ڕووی بسات کەمەربەندم من حازرم لە لای گوو دەست کە ڕۆیشت گەیشتە حزوور سوجدەی بردە بەر شاه بێ قوسوور عەرزی ڕۆسەمی هەموو سەرتاپا گێڕایەوە بۆ شاهی عالی جا. شا وتی گوو دەست تۆ هەی خەبەردار وتم توس ڕۆسەم تۆ بدە لە دار خەیاڵی وابوو من بکا دوستا وا لە دڵ مایە ئیسەی دەرد و داخ ئەوسا تەنیا بوو ڕۆسەم هەزار جار قسەی زۆر ڕەق بوو لە لای شەریار. چاک ببێتەوە ئەگەر فەرزەندی لە کەس نامێنێ ترس و گەزەندی ڕۆسەم و زۆراب یەک بگرن ئامان زوو ئەیکەن وێران ئێران و توران گوو دەست گەڕاوە بێ سەبر و ئارام هاتەوە بۆ لای نەوەی زاڵی سام وتی کەی کاوس بێ عەقڵ و فامە دێوانە و مەجنوون شێت و نەفامە. خەیاڵی پووچی هێناوەتە دڵ ئەڵێ نەوشاتر لام نابێ حاسڵ ڕۆسەم بەر بووە شیوەن و زاری فەرمووی چەند فەرشی جوان زەڕکاری هێنایان بۆ لای بەو عەجەلە و تاو لی پژان عەتر و عەنبەر و گوڵاو پێچای لە لاشەی فەرزەند شیرین پارچە ئێورێشم دیبای کاری چین هەڵیانگرت لەسەر خاکی سیای تار بردیانە خەیمەی خاسی زڕنگار لە لای حازر بوون گشت پاڵەوانان دەستیان کرد هەموو جا بە قوڕ پێوان هەڵسا واوەیلا و شیوەن و ئەفغان لە دلێرانی مەردان ئێران گەورەکان گیو و گودەرز و وەشاد زەوارە و بەهرام شەید و شوفەرهاد سەف سەف کۆمەڵ بوون لەشکر خرۆشا دلێرانی باس ڕەشیان جا پۆشا ڕۆسەم هاواری ئەکرد ئەی ناڵە ناڵەی ئەچووە سەر عەرش عالا زۆراب وتی پەی نەوەی زاڵستان بەس بکە شیوەن بێ سوودە لە لام. تەقدیری وابوو خالقی مەعبود فەرزەند لە باوک نەگا بە مەقسود من لە تۆم پرسی نەک جارێ چەند جار بە هیچ نەوعێ خۆت نەکردا شکار تازە خۆشیوەن فایدەی نییە عومرم ئاخر بوو زاری و شین چییە تۆ شیوەن مەکە نەوەی توخمی زاڵ مەگری خۆت هێندە مەکە پەشێو حاڵ. بەڵام لەشکرم وا لە دەشت و دەر، بێ گەورە و سەردار، بێ کەس و بێ ئەر. وا بە جێ ماون عاجز و بێ کەس، ڕەنج بە خەسار بوون بێهوودە و عەبەس. من وا بە خنجێر پارە بووە جەرگم، ئەمانەت بە تۆن ئەوان دوای مەرگم. ئەترسم کاوس پادشای ئێران، بە شەو شەبنخوون بکاتە سەرمان. یەکێ بنێرە بە تەعجیل و دەو، بڵێ بار بکەن زوو بڕۆن بە شەو. بەو دڵێ عاجز بچنەوە توران، ساکن من لە جێ و مەنزڵی خۆیان. گورز و تیر و تێغ ئەسڵحەی جەنگم، جلی خوێناوی و دەرع شەو ڕەنگم. بیدەن بە دایکم بڵێن پەشێوە، جلم جێ تێغی ڕۆسەم وا تێوە. دایکم هەر بگری بۆ بەختی زەبوون، بۆ زام سەختم بۆ دەردی دەروون. سەرم نایە خاک ژێر سەنگ خاران، بێزار بووم لە دین دیداری یاران. وەسیەتی زۆری بۆیان کرد ئەمجا، شەو بەسەر داهات بە عومری خودا. بە زامی تێغی زاراوی فەرەنگ، ڕۆیشت لەم دونیای کاروان سەرا ڕەنگ. وەختێ بەیانی جا بە عومری شا قەتاری زۆریان یەکجار ڕاکێشا دایان بە یەکدا لە دەشت پڕقین کۆچیان کرد ڕۆیین لە کابوڵ زەمین کاتێ باریان کرد لەشکر و سپا لەشکری زۆراب مایەوە لە دوا بەعزێ پاڵەوان سوپای زابڵی لەگەڵ کەس و کار خزمی کابوڵی مانەوە لەوێ دەروون لە غەم کەیل فرمێس لە چاویان ئەهات وەکو سەیل ڕۆسەم خەجڵ ما عاجز شەرمەسار سەراپەردەی خاس خەیمەی زەڕنگار ئەستوونەی چادر زەنجیرەی کەمەن فەرشە ئاورێشم کورسی دانە بەند کۆمەڵی کردن هەموو لە سەحرا سووتانی یەکسەر ئاوی تێبەرێدا لاشەی زێوینی زۆرا بدولبەر شۆریا بە کافور بە مسک و عەنبەر خستیانە تابووت ئاڵای دڵپەزیر برینیان پڕ کرد لە عەتر و عەبیر هەڵیان گرت شێران ئازای کەمەر لاڵ بە شین و گریان بردیان بۆ لای زاڵ زاڵ خەبەری 20 پیری زەمانە متحەیر بوو دەرهات لەیانە. لەگەڵ ئەهل و بەیت هاتن بۆ ئێران دەنگی شیوەنیان ئەچوو بە کەیوان سەریان کرد کەوا ڕۆسەم بوو پەیدا بە پەرۆشەوە وەک ژن ئەگیریا زاڵ زەڕدەروون پڕێش و ئازار یەقەی خۆی دڕی لەسەر هەتا خوار ناردی تابووتیان خێرا هێنابووی هەتا بیبینێت جگەر گۆشەی خۆی بە گاز بزماری تەختەی کرد پارە کردی تماشای کوڕی بێچارە بەلا و هەیئەت هەر وەکوو سام بوو بە باهۆ شێری شرزەی تەمام بوو. عومری 14 ساڵ ئەبوو یا کەمتر جەرگی بڕیابوو بە نووکە خنجێر ڕووی کردە ڕۆسەم زاڵ سیابەخت ناڵانی وتی پێی بە بانی سەخت وتی ئەی ڕۆسەم نەخت ناپەسەند شەرمندەی دنیا و دەرگای خوداوەند تۆیش نەترسیای لە ڕۆژە مەحشەر ئەم کوڕتە بۆ کوشت ئەی خاکت بەسەر بێ ڕەحم و مروەت بۆ بڕی جەرگی بە خوێن ڕەنگە کرد سەر تا پای بەرگی یاخوا جێگای تۆش ئاگر سەقەر بێ جەرگت لەت لەتی تێغی خەتەر بێ خولاسە چەند ڕۆژ شین و زاری بوو لە زابڵ هاوار بێ قەراری بوو لە ئاخریدا بە شین و گریان سپاردیان بە خاک لاشەی نەوجوان بۆ دایکە زۆراب کە بردیان خەبەر وتیان کە زۆراب بەو تێغە خەتەر بەدەست ڕۆسەم زۆر و زەبوون بوو سەر تاپای باڵای ڕەنگین خوێن بوو کوژیا بە تێغی زاراوی خەتەر چووە ژێر خاکی تاریک بێدەر دایکی کەنی بیستی بەمنەوە ئەحواڵ بە ناخون هەڵکەن قەترانیە خاڵ وتینەوەی شێرێ دڵ پەسەندم ڕۆ ڕۆڵەی نازار و هونەرمەندم ڕۆ گوڵ ڕوو گوڵ دەماغە نەو نمامم ڕۆ شێر شێرزادەی توخم سامم ڕۆ زۆرابی زۆر مشتێ بەچکە شێرم ڕۆ ئازا و ڕەشید و زۆر دلێرم ڕۆ هەر خۆم بەو قوربان زڕای کەوانێت بە فدای هەیاوی عەرسەی مەیدانێت گیانم بە قوربان گیانە شیرینێت فدای بەزم و ڕەزم مەیدان قینێت فدای باڵاوم نەو نمامینۆ ئەمرم نەمێنێت یاخوا لە دوای تۆ قوربان گۆنایی شەو چراغ بم فدای زامەکەی ئۆف و ئاخ بم ئومێدم هەیە جەهانە فەرینێ هەقە بسێنێت ڕۆڵای دڵ غەمینێ سەر تا پاجلی تازیەی پۆشی لە جێی نان و ئاو خوێناوی نۆشی ڕۆژێ تامینە زۆر ڕقی هەڵسا سوێنی خوارد بەزات خودای بێهەمتا ئەبێ من هەڵسم نقاب بپۆشم بۆ ئێران بڕۆم بە قار بخرۆشم شاری سیستان قەسر زاڵستان بسووتێنم من بەجارێتەمام لە باتی قەساس خوێنی کوڕەکەم شەرت و ئەهد بێت بیبینم ڕۆسەم بە شێری هێندەت لەت بکەم جەرگی سوور بکەم بە خوێن سەر تا پای بەرێگی عومری کرد سپا و لەشکر دەسوو بر حاضر بوون دەرحاڵ بۆ جەنگ و ناوبەرد سەلاحی شەڕی بە قامەت پۆشە بۆ شەڕ و داوای ڕۆتەم خرۆشە تێغی ئەڵماسی تێژی پڕخەتەر وەکو شێر نەڕ بەسی بە کەمەر 30,000 سەوار کەمەر بەستەی شەڕ بردی ڕووی کردە دەشت و سەحرا و دەر ڕۆیشت بە یۆڵغار بە بێمەدارە لەشکر دای پۆشی ڕووی دەشت و سارە زاڵ خەبەری 20 بە دڵێ پڕ دەرد وتیان تەهمینەی خاڵان لاجی وەرد هاتووە بۆ خوێنی فەرزەندی زۆراب بە پەرۆشەوە و بەدڵێکی بێ. بێتاب ئەڵماسی بۆ شەڕ کردووە بە بەردا شمشێری هێندەی وا بە کەمەردا کە ئەمەیان 20 ڕۆتەم دەگەڵ زاڵ چوونە دەرەوە عاجز پەشێو حاڵ چوونە بەران تەهمینەی بێگەر یەخەیان دڕی بەو دڵێ پڕدەرد بۆ زۆر عەبدایکی یەکجار عاجز بوو ئەسپەکەی تاودا و پیان گەیز و هەڵی کێشا تێق زاراوی فەرەنگ کە بیدا لەسەر پاڵەوانی جەنگ. زاڵ خێرا ڕۆیی زوو بەدەست و برد لە دەست تەمینە تێغەکەی دەرێکرد زۆر لە تەمینە پاڕایەوە زاڵ عوزری خواست لە لای بانۆی سۆسەن خاڵ جا ڕۆسەم وتی زاڵ زەڕ ئامان بیکە بە حەقی حەزرەتی یەزدان بهێڵە بە تێغ با ببڕێ جەرگم قەتڵم واجبە لایق بە مەرگم تۆخوا جوولەکە یا گەوری فەرەنگ کێ کوشتوویەتی کوڕی خوای لە جەنگ. زاڵ وتی ڕۆڵە یەقین بزانە ئەمە تەقدیری ئومری یەزدانە حەکامانی دەور مەردان ئاقڵ هیچ کەس تەدبیریان نەکردووە باتڵ چاک وایە لە لام لەمەو دوا بە جووت هەردوو دانیشن خودای جەبەڕوود بەڵکو مەرحەمەت بکا سەر لە نۆ کوڕێ کەرەم کات بە ئەو بە تۆ بکەن شکرانەی خودای فریاڕەس غەم هەتاکو سەر نامێنێ لای کەس. زاڵ نەسیحەتی هێندە کرد هەردوو بە قسەیان کرد دڵیان ساکن بوو دابەزی لە ئەسپ بە حوسن و جەماڵ جا ئیقتناع بوو بە نەسیحەت زاڵ ئەمجا زاڵ زەڕ پیری فەرزانە دەستی گرتن و بردنیەیانە تامینە دانیشت لەگەڵ فیلەتەن بە سورەت وەکو گوڵ غونچەی چەمەن چەند هەفتە لەوێ غەمیان دا بە باد لەو ترش و تاڵە خاتریان پۆشا. لە پاش بە ئومری خودای لامەکان باری حەمڵ بوو تەهمینە دیسان نۆ مانگ و نۆ ڕۆژ لە وەعدەی ڕابورد خودا کوڕێکی پیان کەرەم کرد وازیان کرد دەرگای خەزێنەی شاهان دڕ و ئاڵتونیان زۆر کردە ئیحسان ئەمجا بە جارێ غەمیان دا بە با ناوی کوڕەیشیان فڵامەرز نییە چەند پارچە قۆماش چەند خەزێنەی سام دایانە فەقیر هەژار و یەتام. بە عەونی خودا خالقی عالەم تەواو بوو جەنگی زۆراب و ڕۆسەم هەزاران سەڵەوات دروود و سەلام لەسەر ڕۆح پاک سەید الئەنام.